بەرزان جارێکی تر سلاوتان لێبێت لە نیوەی شەوی ڕەمەزان لەگەڵەوەدا بەردەوامی وەک پێشتریش باسم لێوە کرد لە بەشی دووەمی نیوەی شەوی ڕەمەزان گفتگۆ دەکەین لەسەر بەڕێوەچوونی ڕەمەزان و هەروەها هاوڵاتیان لە وڵاتانی ئەوروپا بە تایبەت موسڵمانانی لە وڵاتانی ئەوروپا چۆن بەڕۆژوو دەبن و شێوازەکانی چۆنە و ڕەمەزان چۆن دەبێت لەوێ من گفتوگۆ دەکەم لەگەڵ بەڕێز دکتۆر عومەر عەلی لێکۆڵەری ئاینی ڕاستەوخۆ لەگەڵ مەدا سوپاس بۆ ئامادەبوونی بەڕێز دکتۆر لە لەندەنەوە لەگەڵ ئێمەدای لە بەریتانیاوە دەمێ بزانم کە مسلمانان لە وڵاتانی ئەوروپا و لە بەریتانیا چۆن بەڕۆژوو دەبن و کاتەکەی چەندێکە بسم الله الرحمن الرحيم سپاس بۆ ئێوە و بیندارانی ئێنارتیش سپاس بۆ ئەوەی کەوا گرنگێکی زۆر بە بوار و بابەتە ئیسلامیەکان بە شێوازێکی گشتی ئەدەن و زۆر بە تایبەتی تر لە ڕەمەزانە چونکە بەڕاستی تێبینیەکی گەورەیە لەلایەنی هاوڵاتیانەوە کەوا دەستگا ئیعلامیە کوردیەکان بەڕاستی بە شێوەیەکی خراپ کار لە سەر ئیسلامەکەن و وێنە گەورە ئیسلامیەکە بە شێوەیەک لە شێوەکان لە زەینی خەڵکیا ئەشێوێنن ئەمیش بەڕاستی پێچەوانەی ئەو پەیامە گەورە ئیسلامیەیە کە لە هەر جێگەیەکە هەتاوەکو زیاتر جان بە ئیسلامیەکە زەق بێت و زیاتر پەیڕەو بکرێت و زیاتر خەڵکی مەفهومی دروستی لە زەینیا بێ لەو شوێنانە توند و تیژی ئالۆدەبوون و هەروەها پشێوی کۆمەڵایەتیەکان ئەبینی کەمتریەکە بێتەوە لە پاڵی ئەوەی کەوا خەڵکی زۆر ناڕازیە لە دەسەڵات بەهۆی ئەو سیستەمە دنیایەی کەوا لێیان ئەکرێ لەم لایشەوە ئەمەش خەریکە ئەبێتە مەوزوعێک و خەڵکەکە هەست بکا نەک ئەوەی کەوا لە ڕووی دنیاییەوە زوڵمی لێ ئەکرێ لە ڕووا قیامەتیەکەشەوە هەم دووبارە زوڵمی لێ ئەکرێ کە ئەمەش بنەتیجە بەڕاستی کاریگەری دووبارە سلبی هەم بۆ سەر دەسەڵات و هەروەها بۆ سەر شێوی کۆمەڵایەتی ئەبێ بێمە سەر وەڵامەکەتان لە ئەوروپا ئەگەر لە نیوەی ئەستەمبوڵەوە حسێبی بکەین هەتاوەکو ئەڕواتە کۆتایی ئەستەمبوڵ کۆتایی بۆ نمونە وڵاتانی ئەوروپا و کە نزیکە بێتەوە لە رووسیا ئەو وڵاتانەی کە عادەتەن سەردەمی خلافەت فتوحاتی پێگەیشتووە وەکو لە نیوەی ئەستەمبوڵەوە حسێبی بکەی بە وڵاتانی بەڵقانە هەتاوەکو نسیکی ڤێنا ئەتوانم ئەو بابلێن ئەو ئەوروپای ڕۆژئاوا بە شێوەیەک جیاواز بۆ نمونە پۆلێنی بکرێ لەگەڵ تەواوی وڵاتەکانی تری ئەوروپا ئەو شوێنانەی کەوا فتوحات پێگەیشتووە کەوا ئیسلام بە شێوازێکی فراوان ڕەگی داپکتیوە بە هەموو کایەکانی ناو کۆمەڵگا ئەبینی جان بە ئیسلامیەکان بۆ نمونە هەر شتێکەوە بۆنەیەکی ئیسلامیە وەکو بۆ نمونە ڕۆژانی جومعە یانەکو مانگی پیرۆزی ڕەمەزان لەو شوێنانە ئەبینی تایبەتمەندیەکی یانی ئێگجار زۆری هەیە چونکە کۆمەڵیەشت یانی بووە بە کەلتور و لەناو خەڵکەکە یانی ڕەنگی داوەتەوە وەکو بەداخەوە یانی ئێستا لە کۆمەڵگەی خۆمانە ئەو جانبانە بە جۆرێک لە جۆرەکان کاڵەکرێتەوە ئێمە ئەگەر بگەڕێنەوە بۆ نمونە هەتا سەردەمی بەعز کە ئەو کاتە دەسڵاتی کوردیش نەبوو ئەبینی ڕەمەزان تام و چێشێکی تری هەبوو لە وڵاتی خۆمانە تۆپ ئەتەقی لە شەوانی بۆ نمونە پارشێوانە تەپڵی ئەدرا یعنی کۆمەڵە شتێک ئەکرا یعنی ڕەنگدانەوەی جان بە ئیسلامیەکە تێکەڵ بە ڕۆحی خەڵکەکە ئەبوو ئامانش بە شێوە بەڵام دکتۆر دیارە هەندێک لێسەدا دەڵێن ڕەنگە لە بەرەو پێشچوونی تەکنەلۆژیاوە هەروەها یعنی هیچ ماڵێک نیە لە ئێستادا گەر ئەمریکی تەکنەلۆژیای نەبێت بۆ نمونە مۆبایلێکی نەبێت دوانی هەیە ڕەنگە بۆ هۆکارە بێت کە هەندێک کەلتور هەیە نەماوە بەڵام دەبێت بزانین کە وڵاتانی ئەوروپا واتە ئەو کەسانی کە نامسلمانن واتە لەسەر هەر دینێکی دیکەن چۆن تەماشای کەسانی مسلمان دەکەن بە تایبەت لە مانگی پیرۆزی ڕەمەزاندا کە لە مانگی پیرۆزی ڕەمەزاندا کۆمەڵێک پەرستشی جیاواز هەیە دەکرێت لە مسلمانانەوە بەڵێ ئەوەش ئەتوانم جانبێکی زۆری بگەڕێنمەوە بۆ لایەنە ئیعلامیەکە چونکە ئەوەی کە لە ئەوروپا ئەگۆزەرێ وەکو کرداری کە ئێمە لە ئەوروپا ئەژین و ئەیبینین و لەگەڵ خەڵکەکە بەرکەوتەی ڕاستە و خۆمان هەیە جیاوازە لەوەی کەوا ئێوە لە ئیعلامەوە لە کوردستانەوە ئەیبینین چونکە بەبەردەوامی هەتا ئیعلامی ئەوروپیش کە کار لەسەر ئیسلامفۆبیا ئەکات و هەر ئەوێ بە شێوازێک لە شێوازەکان ئەویش وێنایەکی پێچەوانەی بۆ نمونە ئیسلام نیشانەی خەڵکی بدا لە ئەمری واقعەکە ئێمە لەگەڵ ئەوروپیەکانە بە جیاواز ئەیان بینین تەعان لە
وڵاتێک ئەو بە وڵاتێکی تر یعنی جیاوازی هەیە بەڵام بە شێوازێکی گشتی یعنی تێگەیشتنیەکی پاڕادەقۆڵ لە بینی مسلمانان و خەڵکەکانە هەیە هەتا ئەوە پەیوەندی هەیە لەگەڵ مسلمان و مزگەوتەکان و هەتا جان بە سیاسیەکانە ئەبینی هەتا لە ڕۆسیاسیەکەەوە زۆر جار ئەندام پەرلەمانەکان بۆ نمونە ئەندامی شارەوانیەکان هەتاوەکو ئەگاتە بۆ نمونە پلی وەزیر و ئەوانەش دێنە ناو مزگەوت و دێنە ناو بۆ نمونە بابلێن جالیە ئیسلامیەکە و هەرێکێ بە شێوازێک بۆ نمونە پەیامی خۆی هەیە هەتاوەکو ئەگاتە کە ئاستی بۆ نمونە سەرۆک وڵاتانیش ئەبینی لە ڕەمەزانە پیرۆزبایی ڕەمەزان لە خەڵکی ئەکەن و هەروەها کە کاتێک کە جەژن دێ پیرۆزبایی جەژن ئەکەن و ڕەمەزان بە جیاواز هەتا وەکو لە بۆنەکانی تر بە شێوازێکی بۆ نمونە ڕەحمەت و خەیر و خۆشی و ئەوانە وێنای لە لای خەڵکەکە بۆ نمونە چەستیوە کە بە تایبەتی لە بانگی ڕەمەزانە یعنی خەیر و خەیرات و زۆرترین خواردن هەتا بە ئەوانەی کەوا کەم دەرامەتن یان ئەوانەی کەوا جێگە و ڕێگەیان ئەدرێ بەڵام بەداخەوە ئەم دوو ساڵی ڕابردووە جیاواز لە ساڵەکانی تر ئەتوانین بە جیا باسی بکەین بەڵامەکو بە شێوازێکی گشتی تێگەیشتنێکی باش لە نێوانی خەڵکەکە و بانم بابن جالیە ئیسلامیەکە و غێرە ئیسلامیەکە هەیە ئەویش بە ئەو ئەنجامی ئەو تێکەڵیە دروستە بووە کەوا خەڵکەکە ڕێگی داکوتاوە بە باش دکتۆر دەمەوێت بزانم سەبارەت بە مزگەوتەکان و پەرستگە ئاینیەکانی پیرۆزی ئیسلام چۆن مامەڵە دەکەن لە ئێستادا بە تایبەت کە ڕێکاری خۆپارێزی کۆرۆنا بوونی هەیە ڕێکارەکانی ئێستا بە تاکید یعنی جیاواز لە پێش دوو ساڵ چونکە مزگەوتەکانی ئێران هەمووی مؤسساتی سربەخۆیە وەکو با بڵێن وڵاتەکانی ڕۆژهەڵات نییە کە سەر بە ئەوقاف و سەر بە با بڵێن جان بە سیاسەکە جۆرێ لە جۆرەکان چالاکیە ئیسلامیەکانی تیا سەرکوت بکرێ و نەهێڵێ مزگەوت دەوری خۆی ببێرێ بەڵام ئەم دوو ساڵە مزگەوتەکان بە تاکیدی یعنی پابەندە بەڕێنماتەن دروستیەکانەوە وەکو هەر دەستگا و هەر شوێنێکی تر ئەویش بە شێوەیەکی ئەتوانم بڵێم یەکسان بە شێوەیەکی عەدالەت مامەڵەی لەگەڵا ئەکرێ وەکو هەر شوێنێکی تر کە چۆنە ئێستا حالیان مزگەوتەکان لە ئێستا خەڵکی ئەتوانێت بچێتە مزگەوتەکان و نوێژ و تەراویح و جمعە و جەماعەت و هەموو شتێکی تیا ئەکرێ بەڵام تەنها ئەوە یاریم ماسک لە دەم بکات و هەروەها نێوان هەبێ لە بین نێشخوێنانە و بۆ مناڵیش ڕێگە نادەن هەرو نێ لە ئێستا باش دکتۆر دیارە ئەوەی کە باسی لێەوە دەکرێت هەندێک ڕێکار هەیە یاخود هەندێک شت هەیە کە مسلمانان بەتابەت لە مانگی پیرۆزی ڕەمەزانە ئەنجامی دەدەن بۆ نمونە خێرکردنە وڵاتانی ئەوروپا کاتێک کە مسلمانێکی زۆری تێدا بێت هەر شوێنێک بێت ئەوان خێر و خێرا چۆن دەکەن ڕەنگە لە هەرێمی کوردستاندا وە لە وڵاتانی ئیسلامیشدا کۆمەڵێک ڕێکاری دیکە هەبێت ئەنجامی دەن بۆ بەجێهێنانی ئەو خێر و خێراتی کە یەکێکە لەو پیشانەی کە هەمیشە مسلمانان پێوی پابەند بوون کەواتە لە وڵاتانی ئەوروپا خێر و خێرا چۆن دەکرێت بە تایبەت لە بانگی پیرۆزی ڕەمەزاندا لە ئەوروپا بە تاکید لەبەرەوەی کە جانبی مادە لە ئەوروپا یعنی یاسای تایبەتی هەیە لە ئەوروپا و ئەمریکا هەتا وەکو چۆنێتی بەکارهێنانی پارە بەراورد کراوە یعنی یەکسان کراوە لەگەڵ تیرۆرە بۆیە یعنی گرنگە یعنی کە چۆن مامەڵە بە پارەوە بکەیت بۆیە مسلمانەکانیش لە ئەوروپا چی لە مزگەوتەوە چی لە ڕێکخراوەکانەوە چونکە هۆشیارن زمان ئەزانن ئاگایان لە قانونەکەیان بە شێوەی ڕێکخراوەیی پارە کۆکرێتەوەکەوە هەر شوێنێکەوە هەر جیهەتێ پارە کۆکاتەوە ئەبێ ئەو شوێنە مۆڵەتی ڕسمی وەرگرتی بێ مۆڵەتی ڕسمی وەرگرتی بێ و بە منظەمەیەکی خێرخوازی تۆمار بێ لە حکومەت و هەروەها محاسبی هەبێ ساڵانە ئەو پارانە بۆ نمونە حسێ بکرێ کەوا چەند چۆن داخل بووە و چەند چۆن چۆنین ڕۆیشتووە بۆیە لە ڕەمەزانە کە خێر و خێراتێکی زۆر زیاتر ئەکەوێتە ڕەمەزانەوە بە شێوەیەکی ڕێکخراو ئەو ڕێکخراوانە پارەکان کۆکەنەوە کەوا حسابی بەنقیان هەیە و هەروەها مۆڵەتی ڕەسمیان هەیە و ئیتر ڕێگەیان هەیە کەوا بتوانن پارە کۆ بکەنەوە و پارەکانیان ئیتر بە هەر شێوەیەکە سەرفی ئەکەن لە ڕێکارە قانونیەکە نابێت دەربچێت و زۆرترین خەیر و خێراتیش بە بێگومانەکەوێتە ڕەمەزانەوە و پارەیەکی ئێگجار زۆر لە ڕەمەزانانە لە ئەوروپاوە ئەچێ بۆ وڵاتە هەژارەکان بۆ وڵاتانی ڕۆژهەڵاتی خۆمان یان بۆ وڵاتانی ئەفریقا زۆرترین دەمەوێت ڕێنمایی تۆ بزانم سەبارەت بەوەی کە بەرەسان وەکو لێکۆڵەرێکی ئاینی دەمەوێت ڕێنماییەکانی ئێوە بزانم ڕێنمایی ئێوە چیە بۆ مسلمانان لە وڵاتانی ئەوروپا
رنمای من بو مسلمانان اوه براسی یعنی پابند بن با مزگو تکان اوه یعنی ابینم زور کس نازانی حتی بو نمونه چه اپی دا بزیاری چون چونی نویشکانی بکا یعنی ایشکان چون چونی بکات یعنی رنمای بو همو کسی اوانی کوا لأوروپا اجین پیوندی بکن با نزدیکترین مزگو تا و یعنی نزدیکترین رخراوی اسلامی و یعنی سنتری اسلامی و کوا همو امانه تومرن و بشویکی یاسایی و بشویکی منظم و کارمندی تایبت یعنی هیا هل لما مستای آینی هتا و کارمندی خدمت گزاری که یعنی پیوندی بکن با او شونانه و یعنی هر کسی خودکاری ایشکان نکرد کپابندی هبیه با او شونانه و اتوانه اگر خیر و خیراتی که بیه بشویکی منظم بکا و هر وحا عبادتکانی که بیه بکا با لچوار شویکا ایکا کوا هم بو خوی آسوده و هر وحا توشی کشش نابید. بله بله سواس ببرس دکتور عمر علی لیکولر یعنی راس و خوال بریتانیا و لگل من دابوی سواس ببجداری کردنت لبرنامه نیوی شوی رمضانی نارتی دا دچمه لای پیام نرمان وحید لازاخو وحید شوانی رمضان لازاخو چون برای ودا چید؟ وحید اگر گوه بیستی منی دمه بزنم زنیاری کم بگازی تو سبارت بایی که شوانی رمضان لشاری زاخو چون برای ودا چید؟ بله بله ببوره تازه دنکات بله سلاف التبن شوید مها رمضان دا لهندک جهن تایبتیم باجر زاخو خلق هات نوچون خلقی پتر لهندک جهن باجر زاخو یه رنگ هندک کوچه و کولان باجر زاخو جهوانه یه گردی بتن یعن کس لی نمینتن یعن خلق بچنه جور خواه و مال خواه لهندک جهن باجر زاخو وکی پرا دلاله وکی دوره صالح یوسفی کونها املینا خلق الافان جهن ها زیده تر خلق دمینه تجدر و خودان کافی تر یا خودان دکان ها باشتر بیشم که این خارنگه هن جهن که اتایبت جی افان خارن لس یعن وکو گسه و افان تشتش بی رنگی پتر وی جادت مینی نفکری اوین ها رنگ خارنگه هن مازم بینه گردن لی یین بی رنگی که چکرنا گسته یا هنده کارین دی یین سوک از مینی نفکری لیل گل هنده جی هرچنده ابرو دمجمیر که ایک درواز کریه و گل هنده جی دنیا ابرو شف یا سار راستی جیل واجی رزا خو رنگ گل قربالغ الویره نبتن لیل گل هنده دا جی چندین جهد وکری نو هنده خلق نوا بان خارنگه هن دا هیه زیده تر سیراش خودان اوی خارنگه بکن بزانم سیستم وانای مه رمضان چوایه سلام التم برایم سر چوا بخیر آتن سر چوا اگر تو صحبت الدور خارنگه خواب کن خارنگه ها چند سال الویره این چند شولت کن شولی و پتر چیه؟ ده پازه سال من خارنگه الویره خیوه کریه بس شولی ما گسا بزانه لحم عجینه شولی ما رمضان ها جه عالمت مینت سر حتی درنگ شف بس اف سال بچک دنیا ساره و وقتی وضعی مادی جه کردستان عامتا جه نباشه خلق نامینه چون مالت خواه زید چون مالت خواه شوله که این بی سر موچه یه هفتشته هنه یه تونه گست الویره تی چه کرنه؟ چه جوریت گسته تینه چه کرنه؟ گستا گوشتی هست، گستا مریشکی هست، همبرگره، فلافل هست، بیزانه، لحم عجینه هم چه کرنه خورنگه ها خواه یعنی هم خورنه سوکه تینه؟ خورنه سوکه، همی خورنه سوکه، شعبینه بله سیستم وای رمضان حتی ساعت چند تا صلاح اول برای این ببینید حتی بری پاشی و خود حس کت مال برام ببینین هندی خلق کت نفسی که دهب بس پونو که سی که ولد بد دنیا ساره هم مجبورن ساعت دو و صام گرند کارن جا خواه بله اگر این گلمه بن ام بچین قصد اوان خلقی بکن که هند ناوا ویری دوک منگوتی جی راسی افرو دنیا ساره لیل گل هنده اگر قصد دفعی که جوانا بکین برای من صلاح التبن اگر نظانم دیار حسناکن خفتن سر به چند ها بکن بر یا دیمن بین و گاستن بونا و این آرتیجی راستی خلک الویره هبی گلک خلک جور ببی لی نهادا دنیا دیاره یا ساره اش اگر سارمای وکی من گوتی تا وکی خدانیشی آماشه پیکری خلق قصد مال خواه کریه یعنی که مک ما اینش دروه لما ام هر الویره الگل گست آوام بین
که هستای گسته اگر تو بیویری زحمت نبتن که جا تو بحث گسته خواه بکیه و من تو چل ویری چید که چی گسته چی کرنی سلاو تبر بحث گسته خواه بکیه تو چی چید که ویری گسته گوشتی چید کنیا میریش که هم برگر و فلافل و بیزا و کاده و لحمه عجیمه بله چند سال تو وی کاری انجام داری؟ داری به 20 سال 20 سال بله هر دف هستای 10 سال الویریش بر اینگیش هر مف شولد که تقریبا روزی تو چند لفا درستی؟ خود وقتی در روزی گل اگین 2000-2500 بس بگاه به گل اگل 600-500-400 موسیم اوه رمضانه دا دیار اوه که رمضان دی گرماتی پیونی نت بیش اگر چه سارمای هنجی؟ خود هم اوه پاره راتب نی نه او هنجیش سارمای هنجی کس نامیند حتی درین این حتی وان دو سه روزه حتی ساعت چند دل بیرینه؟ خودی همی ساکن واسعی رجا دوی سیه همه وسا یلک سپاس بوده؟ بله اوه یکش خارنگه این باشی رزا خوبی وکی من آماجه پیکریش بر اگر از سارماه دیار خلق اگر هندک ما بنجی هیدی هیدی الوی وی جهجی یه قصد مال خود کن و قصد جهن خود کن لما الویرین چارم جاره کادیب زورم نابستو دیوی پیشکش گرنه کو الله سپاس واحد سپاس با زنیار کنی تو هیوادارم که حتی اگر خواردنو هینا دیار سر ده بیتو بزر بیلی را گرمی کنی بر حال سپاس با تو بس اگر لخواردن بکن دیار لیست ده حولاتیان سرخالی اون که تا بدم کسانی که بر وجود بن رنگ استه سرخالی او بن که خواردن چی بکن خواردن درست بکن با پرشو و لگل او دا بس اگل خواردنی قلیب کین که یکی کلو خواردنانه کل بعدینان زور بناو بانگا و هر وحاوی که بس لیو دا کرد قلی اکرین تایبت مندی خوی هیا و او کسانی که خلکی اکرین زیادر اوان شارزان لیلانی جوری قلی دا بزنین قلی چونه و چون دروز دا کرد و بوچی بتنها قلی اکرین بناو بانگا دیار پیامنر من شکران زبری راپورت کیلو برای با ما دکردونی مجبینه ری دبی بله سلاف لهنگوبن افشاودا من سرادانا یک جه خارنین ناودنگن باجار آکری کریه که او جی قلیا آکریه بزانم که اف قلیا بوچی لآکری هنده ناودنگ بویا کی جان خلق زیده تر سرادانا باجار آکریت کتن او وی خارنیت خوتن چواته تا درست کرن بوچی هنده ناودنگ بویا خدانه و چواف ناودنگی بخو به دست خستی ادگل مدابن ادگل خدانه و پاقوام بزانم که چوا قلیه درست دکتن اتنها دا که حیدر دماتا باش بیتن که حیدر صلاف لطبن خورنگی گل خیلی سر چوا سرسریم که حیدر اگر تو بما بحث بکی بوچی قلیه آکری هندب ناودنگ بویا بله قلی اوکری از تداشول که ما و سال 83 می دست پیکری حتانو که بر دوام حتانو که قلی اوما گوشت خمولیا گول کیت نرمه گول کیت منطقه دوریا نرمه آخر همی چند سال تو به شورت کی کاک حی 83 می دست پیکری حتانو که بله چاوت تا درست کردن قلی اوکری بله گوشت خود این پاکش کن چرم و چه او تشتی او قلاوی و چور خرد لیوه کن دی پا کش کن پشنگ دهیر کن جوان و دی اخین قازان که زیت تمام که زیتی دی کن خوی دی پیدا کن دست پیکن دی کلینی یعنی نوکه دا ناودنگه که اک جار زور بخو پیدا کری ال سرانسری حریما کردستانه زیده تر خلکی کری نتین قلیاتات خود خلکی کردستان همیتین بس تایبت خلکی حولی رزورتین خلکی حولی غاستی زور زورتین قلیاتا چوه در وی کردستان جنیتا؟ بله یا چوه حتی سینه و چوه حتی حجاز و چوه حتی سوید و حتی آلمانیش چوه چند کری کار الویره کارت کن گل هنگو دا کاک حیده؟ خودی سیده موسومه اندک جارا یعنی بیستن بیست و پینجن سین اندک جارا تا چل کری کار گل مشغول کرد روزانه از بیشمت یعنی تایباتی جیت رمضانه دا چند کس دینه ویره قلیت خون بونمونه اگر ها تو مغربی گفتار وکرنه دا روزانه چند کس دینه ویره فتار خوب کن الله سیده دست بکن هیدی هیدی دی روز برج زیده بن روز اول دو اف سی اتا پنج شش هفته پچک یعنی کیم کیم من پشتینگ جه زور منو ماشاءالله دی ولید برانو گهین دی بیت قلا غز دی هم زیاتر قلی اوکری یعنی اتا گوت پشوازه که جدا تا درست کردن چو چت تا درست کردن تن گوشت اون کو در مانک چتا که هندن او ودن گوت درست کای بس گوشت نرمه
و زیت که زوره و خوی و پشتینگی آخری او طماطم معجینه. بله. چند دیا؟ چند دتی تفروتن؟ نفری گل کامل گل برنج اوکریا و هتش کامل مطعم نفر 10,000. بله. باش اگر بوم هنده که زحمت نبیتن درست که که چاو یعنی چاو تیتا درست کرن اوه اگر افکار ما گل ما بیتن دست خوش بله دست تا خوش بن که حیدر یعنی اوه دست خوش بن گلک باشم و که حیدر فرعین تاوال کردستان هنه هم کبتن تا لاکری هنه سید مل چو اردوان اکریه و چو فرعمانیه چو لقو امانیه چی داره بس اوه اکری خیلی اکریه تا خوش بم که اگر زحمت نبیتن اوه دیار سر شاشه قلی آکری از جراته تا گوتن که هنده ناودن گویل سراست هرما کردستانه و که خدا نوی گوتی حتی چی تا در وی کردستان جید گل اکوالاتان چوه اگر افکار من گل من یه هاریکار بیتن و او قلیه یا که آکری تیتا درست کرن ناودنگی که هنده بخو پیدا کریه بردام تیتا فروتن جبوی هوادارین خو یعنی خلک که زور همو کردستان قصد آباجار آکریت کتن بخارنا و قلیه آواد دستیم دا هرچند من خاریه تامکا گلک خوش هیا هیویدارین هر کسی که حاصل سر قلیه آکریه بیتن تایبتی جیت مها رمضان دا سردان آباجار آکری بکتن و قلیه بخوتن با حساب پیام نران من به اون دخ خوردم خوین تا قلو بین بر حال جواز لا بابتی خوردن بسلا هنرمند کی دیاری کردکین ایش هنرمند انور قرداغی که کله هنرمندانی نزدیکی 30 ساله حالتن هری میکردسان نقل هاتنی مانگ رمضان پیروز ده گل گوبستی استایشو سرود عینی کانی دگرن و ماوی سالانه کی زوری شه هنرمند انور قرداغی خدمتی هنری کردی کردو پیک و راپورت یک دبین و باره و مرحبا مرحبا ایا شهر رمضان مرحبا نزیکی 30 ساله هاولاتانی هرمی کردستان لگل هاتنی مانگی رمضان گوه لمستایشو سروداینیانه دگرن که برهمی یک اگله هنرمند دیارکانی بواری میوزیک و گورانیه اویش انور قرداخیه انور قرداخی زیاتر لبیز برهمی آینی هیا که بشه که ان تکست و میلودی وطنی خویتی و بشه که شانوری گرتونو میلودی که یعنی دستکاری کردوه لطقوسی رمضانیت ها لمناریو جمعه لزوش تبو که ایسا بداخل مزگتکانه ناکره دوانه مثلا چون پیشوازی لمانی رمضان کریه بتایبتی لنویجی تلاویحا که چی هی او دی او مراسیمانو یا او استایشانی یا او دعایانی که واکریه ام استایشی سبحان القائم الدائمی و مرحبا و یا حنان یا منان امانه لچارچیوی نویجی تلاویح دایا کنکاتی که لبینی ترک عاد نویجکانه بو اکرا و اترا خلق که با توسی که خوش و چوب دمیه من براسی هاد و بیروکه کلمیشق ما که سرطه این و دکان بو وقتا که توزی مروف آزاد بولیوی که و بعضی شب که اون پیباجو با دستکاری که جوانو بیان ما روی که هنری و پیشکش خلق که کم پیش سوشیال میدیا هاولاتان لرگی تلویزیون ناخو یکان و ایواران گویان لستایشی مرحبا و لدوای پانزی رمضانی شوا تا کوتای الوداع دا گرد الوداع الوداع که او برهمانه هنرمند انور قرداخی وری گرتونو بشوازه کی نوی و تونی توا نی موسیقا هر با بابتی تر بکار بیان ره اکری بس شوی که زور جوان با ستایش آینه کن بکار بیان ره او تاری لمناسبات آینه کن چندین دو خوش دفقه کن لگل ریتمی دفو نقاره
چندی سرشی جان جان الان اگر با موسیقی رازین رتو ابزم شکی جوان خراب نیه انور قرداغی یک لو هنرمندانی هرم لبواری آینی و هم لبوارکانی تری میوزیک دسته کی بالای هیا لدانانی چندین آواز و میلودی نویو دو جاریش بدنگی خوی چندین ستایشی تومار کردوا که وقت خوی دلید ویستویتی مسلمانان لرمزان دا او برهمانه لگل پرست شکان دا بله نوا کارزان طارق نارتی سلیمانی جاوز لا بابتی هنری آینی و سروتاین یکن بس لا دگرهنو بو خواردنش خورمه خورمه ایش که لو بابتانی که همیشه لمانگی پیروز رمضان دا زورترین صرفیاتی هیا و همیشه سر صفرکان و نکاتی بربانگ دا با خورمه یکی که لا او بابت گرنگانی که اولویتی پیاده در لسر صفر دا بونی هبید تاوکو روژو کن منی پیا بشکنید به کوا راپورتی که هاو کر من احسان صابر دبین لسر خورمه نایوید سفلی بربانگی به خورمه بید ام هاولاتیا سوده تندروسیکانی خورمه وایلی کردوا خورمه بکاته و خواردنی که بدری جایی منگی رمزان روژوی پی بشکنید روژوانان زور با اغبا موشگاری تندروسیکان دادن هاوکاد رنوینی عینیکانیش هانی انداداد لکاتی بربانگ دا با خورمه روژو بشکنن مانگی رمضان تایبت بندیشی خوی هیا اوی که بر روژو بی او روژه با ماویشی زور خواردن نخوا شکر نخوا اوانه نخوا حزل شیرینی اکا با تایبتی اما حزمان لخورمه لشربتی میوژه با اوی سفرک بر رزنین و فروشیارکان جورها خورمان لسر میزکان دانه و تا زورترین کریار رویان تیب کد. خورمان عراق اولاتی که شرح موشتی که لیتال کردوا بلام هشتا لکردوستان شیرینی خورمانکی باشترین بجاده روژوانانا بووی بربانگی پیب کنوا. اویل رمضان ایشان خواستی لسره خورماش لکانه و تایبت برحیه بربنه مکتومه ما نخواستی که زوریان لسره و حکمی تامون چیجی که تایبتی خویه هیا و خورمه ایشا با بربانگ بکارینده خورمه زهدی معنی که ارزانترین لگل بدروی همه شیلوی بازار و پیانسخه که خورمه ایشی عراقی و خورمه ایشی باشه با چاب با کنجی خورمه با معنی بکارینده خورمه عجو معنی که گرانترین یعنی شلوی لشانزه هزار و تا بیست هزار دست بیگه خورمه فلسطینی شمانه با ما شوه اجل بلشانزه هزار و دست بیگه تا بیست هزار بپی جور و تایبدمندی نرخی خورمه دا گورت خورمه فلسطینی و عجوه سعودی گرانترینن نرخی یک کیلوگرم لو خورمه یعنی لانیوان شازده با بیست هزار دینار دایا بشکل فروشیارکانی خورماش باز لوا دکن که بشکل بازرگان گورکانی خورما قرخکاری دکن و نرخی خورما گران دکن حالت اگه که طلب زوره بید او که تاخره ده بازار رو که نرخکان برزن جا کشک گورکی ایمه وی که خلق لیمه و خودی ایمه تیه نگا یعنی نازانی وازان ایمه بدست خومانه مشتاک گرانه کن مشتاک اوی ایمه بو ایمه شتیکی جزئی زوزور کمه کبتوانی خیرشی کمی خینه سر و اوی که زیاتر تیه مستفیده بشی زوری او گوره بازرگانان کلم لپشتی ام کارون که بشی زوری خورخکاریه کن بو درست کردن و زیاد کنی راز مالو پاره خویان خورما پیگاته کی دولمندی خوراکی هیا لازمانی عربی دا با خورمای تر و گیو دلین رقبه با وشک بوکشی دلین تمر لناوچه گرمسی رکانی کردستان خورما درویت بلانوگ او خورمایا بناوبانگ نیه که لناوچه کانی ناوراست و باشوری عراقه و برهم دهندید سر رایوش لاولاتانی